من وەهبی فەتا محەممەد، دانیشتوی سلێمانی، ساڵی 1963 لەدایک بووم، هەر لە سلێمانی لەدایک بووم. هەر لە سەرەتای ئەوەی کە فێری قورئانە بیت، هەوڵەیت محاولاکەیت کە قورئان لەبەرکەیت، بزر بە پێی ئەوەی کە ئەو مەرحەلەی کە تێوی تێیت، شەرتیش نییە بۆ بکرێت. طبعا لەبەرکردنی قورئان پێش هەموو شتەکە ئەبێ تەوەکول بە خوا بکەی، ئەبێ خوا یارمەتی با لەو شتەیە، شتێک نییە بڵێ با جۆری خۆتی تیاوێ 100%. من لە ساڵی تقریبا 80کانەوە دەستم کردو بە لەبەرکردن، بەس بە کەم و زۆر نەمتوانی بە تەواوەتی لەبەری کەم. بدایەتە مەسەن بە سوورەتە بچووکەکان یا بدایەتی سوورەتی بەقەرە دەستم پێ کردووە، جا دوای وردەوە لە هاتمەتە سەریکە لە ئەخیرانە هەموو بتوانم هەموو قورئان ئینشاءاللە بەرکەم. لە پێشتر زۆر محاولم کردووە لەبەری کە مەسەن بەقەرم لە کردو جوز لەبەر کردووە، سوورەتە کورتەکان لەبەر کردووە، مەسەن ئەوەی کە لەبەر دەسا بووە ساڵی 80کان کاتی تەلەبایەتی. بەڵام لە ساڵی 2000 و تقریبا 15ەوە ئەو نێتەم هێنا کە تەواتی لەبەری کەم و ڕۆژانە بۆی دانێم کە هەموو ڕۆژێک چەند ئاەتێ بکەم تاکو ئینشاءاللە بتوانم لەبەری کەم. لەبەرکردنەکەی قورس نییە، بەڵام مراجعەکەی قورسە، پیاداچوونەوەکەی قورسە. کاتێ لە کاکەیتەوەی کە تۆ ئاەتێک لەوان احتیمالە بتوانی بە دقەی بە دوو دقە لەبەرێکی، بەڵام پیاچوونەوەکەی و کە بتوانی ئەوە لەبەرێکی کە لە بیری نەچێتەوە، ئەوانە تۆزیە وەختی کاتی ئەوێت و لێبوردنی ئەوێت و ئەوێت لە کاتی خۆتی بیتێ. هینا وەکو لەبەرکردنەکان جارویا بۆ ڕێکێ لاپەڕێ بە چەند دقەیەکی کەم لەبەرکی، بەڵام ئایا توانی ئەو بەو لەبەرکردنە تاکو کۆتایی پێ بێت، ئەو کێشەکە لەوایە. ڕۆژانە کاتێکم بۆ خۆم داناوە کە مەسەلەن دوای نوێژی بەیانی چەند ئاەتێ لەبەرکی، دوو ئاەت، سێ ئاەت، چوار ئاەت، بەپێی ئەوەی کە حاضر بێ لەبەر دەسابی و سوکی و گرانی ئاەتەکان، ئینجا خۆم ڕاجعم کردووە ئینشاءاللە. هەست بە خۆشیەکی کە توانیوتە خوا یارمەتیای ئەوی شە بکەیت، بەڵام لەو مهمتر ئەوەی کە کاری پێ بکەیت و خوا یارمەتی و با لە بیرێ نەچێت. ئەو کێشە گرنگە لەوایە وەکو لەبەرکردنەکە، وەکو پێ وتم زۆر ینی زۆر ئەو وەختە زۆری نابە وەکو مراجعەکردنە ئەوەی کە محاولەکەی لەگەڵ تا بمێنێتەوە. سوورەتی مورسەلات بوو ئاخر شت کە بەرم کردبوو. وەکو ئاوازەکانم گوێ بە ئاوازەکانی ئەمریکا گوێ بە لەبەرکردنەکەی. پێش هەموو شتێک ئامۆژگاری باوکان و دایکان دەکەم کە مناڵەکانیان لە گەنجیا فێرکەن لە مناڵیە، چونکە لەبەرکردن لە گەنجیا زۆر زۆر بەقوەترە لەی کە تۆ بکەویتە عومرۆ لە عومرۆ فێری بکەی. بە مناڵی زۆر زۆر بەقوەترە و باشترە و ینی ڕۆژانە لیان پرسینەوەیان هەبێ لەگەڵیان، یا بیان بەرە لایەکێک کە لیان پرسێتەوە یا خۆیان مەحاولە کەن. ئەگەر بێنن خۆشیان لەبەری کەن مشکلە نیە، بەس بە شەرتێ لە مناڵیە لە مناڵی دەست پێ بکەن، چونکە کە گەورە بووی کەوتە عومرە و مەجموعەی کێشەی ژیانێ بۆ دروست بوو، ژنی هێنان و ماڵ و مناڵ و شتە، تۆزێ احتیمال هەیە کاتی ئەوەت نەبێت بە تەواوەتی ئەو شتە بکەیت کە بە دڵتا بێ یا نیازت هەبێ بیکەی. محاولەکەی دایمە لەگەڵ قورئانا بژیت، یعنی ئەو فەراغانی کە لەو پێشەوە بووە محاولەکەی بە قورئان پڕێکەیتەوە لە وردی ڕۆژانە تا لە شتەکانی کاکە وەختی خۆی بەسەر بردووە لە بەعزە کاتێکە مەسەن تۆ ڕۆژانە گوێ لە شتی کەو گرتووە، ئەوە محاولاکی لەبەر خاتری کە لەبیری نەچێتەوە کاتەکانت بۆ بەسەر بەری باشترە، نەک لەبەرکردنی قورئان. یعنی ئەبێ ڕۆژانە تۆ نوێژێک زیاتر بکەی، بێ هەست بکەی کە گۆڕانکاریەکە لە ژیانی خۆدا دروست کردووە، نەک تەنیا قورئان لەبەرکردن. ئەبێ هەست بکەی کە ڕۆژانە نوێژی جکە زیادەکەی، سوننەتی زیاترەکەی، بێ مەحاولی گۆڕان بکەی، چونکە موسڵمانی ڕاست ئەوەیە کە سپێنی لەم ڕۆ نەچێت.